پارتویکیتی پیکان هنا به درجه یک سردانەکەی بارزانی بۆ یەک شتە ئەویش ئەوەیە داوای لەلایەن عێراقیەکان کردووە کە موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان تەوتین نەکرێ نەخرێتە سەر ئەو ڕەقەم حیسابیانەی کە بانقە عێراقیەکان بانقەکانی سەر بە حکومەتی عێراقن و ئەمان یانەوێت موچەی هەم هێزە ئەمنیەکان هەم فەرمانبەران و موچەخۆران و تەواوی موچەخۆران یارم لەژێر دەستی خۆیانە بێت یانەوێت دەست بگرن بەسەر ئەو موچەیە بە هەوسی خۆیان بیدەن یا موچە دوا بخەن یان لە خەڵکی ببڕن یان هەڕەشە لە خەڵک بکەن کە تەواو من لێرەوە بۆ هەموو خەڵکی کوردستانی ڕاگەیەن و هەموو لە دڵنیا کەمەوە مەسەلەی موچە لەژێر دەستی پارتی یەکێتیە دەرەهێنین و دەریش دێ و هەموو خەڵکی شێبینە و ڤیدیۆی من ژەمێنێتەوە بۆ تاریخ مەسەلەی موچە دەبێ هەموو فەرمانبەرێک هەموو موچەخۆرێکی هەرێمی کوردستان ڕەقەم حیسابێکی هەبێت ڕەقەم حیسابەکە هی خۆیەتی هی هیچ بانقێکی یەکێتی و پارتی نابێت لە بەغاوە پارەکە ئەچێتە سەر ڕەقەم حیسابەکەی بەبێ ئەوەی یەکێتی و پارتی بتوانن نە هەڕەشەی لێ بکەن نە تەحەکومی پێ بکەن ئەمە بەڵێنی ئێمەیە جا ئەمڕۆ ئەمانە دڵیان پێخۆش بەم کاتی هەڵبژاردنە بیانوێ خەلەلێکی تێکەن یا دوای خەن من خەڵکی کوردستان دڵنیا ئەکەمەوە دوای بیستیدا دوایم هەڵبژاردنە یەکەم کاری ئێمە ئەوە بێت کە ئەو تەوتینە ئەکەین و موچەخۆرانی تەواوی هەرێمی کوردستان لە بەغداوە بدرێ ڕاستەوخۆ و هەروەها خانەنشین و خانەنشینی هێزە چەکدارەکان و موچەی هێزە چەکدارەکان لە مینێتی ئێستا دەرهێنین ئەبێ هاوتابێ لەگەڵ بەغاو یەک یەخێنەوە دڵنیا بنەوە بەڵێنێکی منە لە ئێستاوە ڕایە گێرم پشت بە خوای گەورە و دوای بیستی دێژ هەمومان یەکتر بینەوە بەس بە شەرتە تەواوەکە وتم خەڵک ئینشاڵا بەشێ من لەو گۆڕانکاریە لەم فرسەتە گەورەی کاتوتە پێشەوە بەشێ بنەم هەڵبژاردنەی کە ئەها یەک تۆزمان ماوە پێشم هەڵبژاردن ناڵێمێ من ساڵی 2021 یەک تۆز دەنگمان ماوە بگەینەوە بە هێزی یەکەمی کوردستان تاوان ئێمە لە خوازە کەیسە قسە بوویەوە کەم لە دوایین هەڵبژاردنی 2021 کە هێزی دووەمی هەرێمی کوردستانین ئەم هەڵبژاردنە خەڵک ئەها سووکە پاڵێکی ماوە یەک تۆز بچن بۆ دەنگدان ئەوە دڵنیابن هێزی یەکەمی کوردستان دەبین و یەکەم شت کە حکومەت دەگرینە دەست ئەو مەسەلەی موچە و موچەخۆران چارەسەرەکەی زۆرترین قسە و لەسەر موچە هەڵبژاردن کرد ئەمێ بزانم هیچ دڵنیاییەک هەیە مانگانە موچەی موچەخۆران لە بەغداوە بگاتەوە نێزانیاریتان ئەبێەوە یەک دووەمیش زۆرترین قسە لەسەر ئەوەیە ئایا هەڵبژاردن لە وادەی خۆیان ئەکرێ ئەم وادەی کە دیاری کراوە هیچ ئەگەرێک هەیە نەکرێت یا هیچ زانیارێکتان هەیە لەسەر بەڕێوەچوونی هەڵبژاردن لە وادەیە کە دیاری کراوە تاوان ئەوە دڵنیا بن کە مەسەلەی موچە لە وادەی خۆی دادرێت ئەگەرەمان ئەرقەرەی تێنەکەم و بەردەوامیش هەوڵیان داوە بەڵام بە پشت بەخوای گەور و بە هاوکاری هەموو لایەمە بەردەوام ڕۆمان هەبوو تیا وەحلی شتێکن و ئەگەر هەموو لایەکیش بیری بێت مەسەلەی خاوەنی بیرۆکەی ئەوەی کە موچە لە بەغدادەوە ڕاستەوخۆ بدرێت بیرۆکەی ئێمە بوو واژۆمان بۆ کۆ کردەوە 190 واژۆمان بۆ کۆ کردەوە و لەخوا بە زایستە فەرمانبەران هەموومانێ موچەی خۆیان وەرەگرن بەزەوە جاجا پارتی یەکێتی خەلەلێکی تێکەن لیستەکە بە نوقسانیە نێرن یاخود ناینێرن بۆیە ئینشاڵا ئەوە لە سەدا سەدەوە بۆ مەسەلەی هەڵبژاردن هیچ ڕێگرێنیە لە بەردەم هەڵبژاردنە تاوان بێگومان باشتر پێ بڵێم پارتی یەکێتی نانوێ هەڵبژاردن بکرێت ئێستاشی لەسەر بێت خوا خۆیانە نەکرێت ئەمەی کە پێشیان نەکرێت زۆر داوای لێبوور نەکەم کە موشتێ بەکارێنم بە شەق بە زۆر پیانەکرێت بەڵام ئینشاڵا هەڵبژاردن مانگی داکرێت و یەکێتی و پارتی خوانە زانن دۆخیان چۆنە و ئەزان ئەنجامی هەڵبژاردن چۆنە بێ بۆیە حتما لە هەڵبژاردن نەترسن هەر بۆی وەتان ڕاست کەم تا ئێستش ئەمان خانەنشین هەر ناڕازین ئەوە لەبەری موچەکەگەر لە بەغاوە بدێت هیچ شتێکی دەستی ئەمانیتیان نابێت ناوە دەست یەکێتی پارتیەوە بووە نیانێش موچەی خانەنشینیش هاوتای بەغدا بکرێت و ئینشاڵا وەکوتم دڵنیا بن کە ئەوە هەتا نەگاتە ئەنجام ئێمە وازی لێ ناهێنین هەروەش نێ موچەی خانەنشینانی هێزە چەکدارەکانە وەڵات جوابەکەی وێت کە بۆ پارتی یەکێتی حەز ناکەن لەبەری بەردەوام ئەمان نازانم هەست دەکەم تووشی نەخۆشیە بوونەی ژۆیە کە چەوسانەوەی خەڵکە ئازەدانی خەڵکە حەز دەکەم بەردەوام خەڵک لە ناڕەحەتیا بێ ئەیگنا تۆ پارە هەیە پارە لە بەغاوی نێرێ بۆچی حەز ناکەی خانشینانی هەرێم هاوتای خانشینانی بەغدا بکرێ بۆچی حەز ناکەی هێزە ئەمنیەکان هەموو مانگە لە کاتی خۆیان موچۆر بگرن بۆ حەز ناکەی خانشینانی هێزە ئەمنیەکان وەکو بەغدا بن بۆ حەز ناکەی ئەم هەموو گەنجەمان هەیە ساڵانە سەدان هەزار گەنج کۆلیش تاواکەن پەیوانەکان تاواکەن دەرچوی زانکۆ پەیوانەکانن بۆ هەلی کاریان بۆ نازستۆ بۆ نادیۆ دامەستێن بۆ وەکو بەغا ئەوە تا و هەموو هەلیان بۆ دۆزێتەوە بۆ لێرێ ئێمە هیچ جەنگایەکمان نییە تاکە بەڕای من تاکە تەفسیر ئەوەیە کە پارتی یەکێتی حەز ناکەن پیان ناخۆشە و دژی خەڵکن یعنی هەست دەکەم ڕێک دوژمنی خەڵکن ئەوە توام نایە بنین شۆڕشی گەنجان شۆڕشی گەنجان حەوسەد هەزار گەنج سەر و حەوسەد هەزار گەنج بۆ یەکەم جاریانە دەنگەدەن و لەم هەڵبژاردنە یەکەم جاریان دەنگەدەن بەس ئەو گەنجانە دەنگی ئەو گەنجانە بۆ معلوماتان زیاتر لە دەنگی پارتی یەکێتی بەس ئەو گەنجە تازانە
بچن بو دنگ دانه من باسی شصح او صح زاري تري درچي زانكو پيمان كان ناكم كه ده هاتيان فوتان دون لان فوتان راول لان يكي تو پارتيو بس او گنجاني كه كم جار دنگ دن زياتر لدن دراني پارتيو يكيتي و اگر درچي زانكو پيمان كان شنه سري او بن مليونوني بس او دو تجا تو ان تفل بد صلاد لي بده بله اوی که جایی افسرش میشه دعوا. الان مگه بدست پارتی کتی به نیکن. بدست پارتی کتی به نه حس کن مشلکاتی خوب ده، نه حس کن مشل بقاب ده، نه حس کن خلق مچه هب، نه حس کن هفته بغداد بگه. به لبر سبب کی بسیط. اما چند ساله ظلمی علی خلق کرده. است پیان و اگر بغداد همون شتانه لری بغداد و بکری معنا اداره که امان خراب و کتان هم که زانی خراب و بس بو خلق کش بیه. بوی امان نه. ولی من وقتیم بالا نگدم. او خود دو سه ماه ما با هر بچه نون زور نیه. بس خلق کریمی کردستان بران دنگ دان دنگ بودن چون فرقی امو پارتی اگه تن لبی سیم که بنیازی لام حال بجارد نیا پش با خواهی گوره و پشتیانی خلق ببینه هزیه کم لبری فرق کمان لگه پارتی کم اون دو صد صد هزار دنگه بس خلق لکات که 2 میلیون کس اگه دار بن نشونه تا دنگ دان 2 میلیون هاولاتی هریمی کردستان بایکوت یان کدوا اگر بس 200 300 هزاری بران دنگ بدن نوینه دبینه هزیه کم انشالله و حکومت بدست خومن آبی و خومن او همو امبلانانی که انسان لیره ایدم عمل بردم کامیرا با تاریخ من تو خوام انجام بده کن پس با خواهی گفته. بله افوستن. اگه اوتی و پارتی تر سکیزوری عن لحاظ جردنی امجره او کورا پرستانی که خود کرده اما یه بزنم پیگین ویلوی امجره به هم جرد نکن نفرم پرستان شونه. یه من پیش اقتصاد جناب تاب کم یعنی همو تان زن که تو پارتی 2 سال هم جردن دو آخن لی اترسن همو کس جزن که هو کار کی نوی نیه اگه نوی نیه نوی که تو پارتی لیکی اترسد خمیشیانه و طبعا پیگیری مازن اما سالی 2021 حس که ما با هم حالات یعنی ریمی کردستان رون کم و لحاظ جدی عراقی 2021 هم باسی ریمی کردستان کم باسی کرکوک ناشت جناب کن نکم لحاظ ریمی کردستان نوی نه هزی دوم با لحاظ جدی کنی 2021 طبعا لمای امس سال یعنی نوی نه باشتر با رازگو با او که همیشه هیچ غلطی کی نکرد با دوی لگ خلق کن نکرد با پست وزارتی ور نکرد با دنگی خلقی نگاری تو بوی لام لحاظ جدی ندا فرقی امو یک مکه کپارتی با هموی 300 هزار دنگی که 200 و 300 هزار دنگی که خلق برای بودن دان که طبعا 2 میلیون کس ها بو بایکوتی کرد و پارتی کتی لوانه اترسن بس برای دنگ دان دل نیابه او دبینید چه هزیه که میل کردستان مسئله که بس ویکا پارتی کتی لیترسن به هوی اول شوی که 2 سال دو انخسو ترسیه که میشن نوی نوی لو اترند دیگه زوری شد سوشال میدیا. بو ام خوب جار نه صدا چیو. یش بینه گان در باب جار نشونه بته من چه. استج لم خوب جار نه علم دل نیابن. بس خلق پشه با دنگ دان. یعنی من بسی هیچ تکتر نکم. بس خلق بیه به عرضه کی گران کاری هب دل نیاب نویش بین تام جارج وقت سیکم و تبل بده صلاد لیدن. اما لما اش صالی را بدو حس کم با خلق بلم او. ندرو من لگه خلق کرد او. تاکه هزین راز گوین. نشونه تا حکمت او لیره حکمت که ما سوبرزانی پیوتون دارن لیه کدوم نشونه تا حکمت او لبقا دو کابینه حکمت عراقی پیوتون نشونه تا حکمت او لپارلمانی کردستان شرمان کرده لسر قوتی خلقو هاولاتیان لپارلمانی عراق شرمان کرده لدادگای فدرالی هدشی قصه بیه اوی من قصه بیه وتومانه هدشی کردار بیه کردومانه اصلا زود جا کرداری شما کرده که ایشی امنه بود بون آو بنزین نود پرچا کردن من ایشی حکمت به امکاناتی که کم و کردومانه ما و تو سر اوی که خلقی عزیزی کردستان پاداشیم هزار رازگوی بعد تو و سزاید صلات بعد تو به تعریفی و هزانی کسالانی که زور تحقیق را نتو ل حکمت آبون دریان لگ خلق کردوا بوی من پیام خلقی خلق به وجدان که بس خلق دست بخاطر سر وجدانی خوی دل نیام زن نوین رازگوترین هزا که 1 میلیم لختی خوی لاینیا و دل نیام خلقی که باش هی که پاداشی نوین کنوا و املم هلب جار ندا چاوروانی پاداشتی خلقی نهی حلو استکان من چاوروانی وین که خلق باش و خراب لیک جاکتا پاداشتی باش اکان بکنه و سزای خراب اکان بدن باتی زنیار اکانی جنابت لین لبغداد که موشه هزمی اکان هاوتای هزمی اکانی بغداد اکی لگل لگل موشه خرنشینانا چون که هزمی اکان ماویش مانگی که موشه کاریان نادریتی یا خود دو دکه ویزیاتی لد وکو فرمان بران موشه ور نگرن سری که و با جایی تو جایی بمون پرتیوی کتی سر رگرن لوی که هزمی اکان موشه ور گرن و متشکرمان هفته بغدادی لبکه لبر هوکاری که ساده حس کنم هیچ زمینه کان جوان لمن بیه پارتیوی که تی حس کنه هیچ زمینه کان لجده سی خواه نبند حس کنه سزاین بدن متشان ببرن هرشان لبکن اگر متشی هیچ زمینه کان لگر بقای هفته بکه لبری پیش مرگی 300 400 500 زد نور بگیره معنی میلیون کدوس سوار دگریت پارتی چون حس که یکی تی چون حس که
چون حزکه هیز زمینه کان لبخا و راست خوب پر ورگ نه اومان میلیون کدو صور گری منت شی به پارتی کتی نبی امان عرقلیتی کن تام دقیق رگرن بس پش بخوای گور دوای مانی دو زو زوشت گور زانی من امشتانی کیلم قد به لخوم و نایلم ل هیچ کاته وکو استه حل بجادنی هریمی کردستان پارتی کتی نترسان حتی من بو مسئله کرکوب حسکم باباسی کی کرکوب کم کرکوک او تای هبونی که تو پارتی دولت سه کرسیکانی آن هبوا. اما تاکید زیل کرکوک دارم من زیاد کرد و او تای بین سه پارتی که تو آنی دنگی شیپ داون نتوان پارسگار بگر. با کز لخوی پرسی او بوله کرکوک یکی تو پارتی جاران پارسگاری آن هبوا هم پستی آن هبوا است هیچ آنیا خلق دن باب پارتی که تو بار که یکی تو پارتی کانش دنگ بدن به پارتی که تو دنگ کانی آن فوتیت یکی تو پارتی و کوه به بلای زمانی آن بسرچ و توابو. او سردمه توابو که یکی تو پارتی پوسی بالای حکمت یریمی هبه سروکی حکمت یبه محافظی کرکوکی هبه لبر او بس خلق بچه لم دنگ دانیا بجدار به 20 اکتبر 20 دا حکمرانی کی تازه ته هریمو هزه کی تازه لهریمی کردستان حکمکا و ان شاء الله ام وعدانی کیم یا مانو کات خلق زانه با خلق تاقی مان کاتو بزان راست کین یانا بزانم بلنانی امیدی و تو مان دی بینستر یانی بینستر خو او ایامو بیننا او کو عرب ولا زور مان ما سمال ما من دلنیام لخومن و دلنیام ان شاء الله پج بخوای گورا هم او بلنان مان ناو شتگ نالین کله تو انا مان نبت سرکوت بلا کوئی چه ماوی ک پروسی توتینی مو چی کوم برانی هرم خو بوتو چه جو بانک پارتیو کتی نایکات پارتیو کتی توتین ناکا پارتیو کتی خانشانانی مدنی هوتا ناکا پارتیو کتی مو چی پیشمرگه کان نادا هزمنه کان نادا پارتیو کتی خانشانی هزمنه کان هوتا ناکا هیچ ته ناکن پارتیو کتی پیان و روشگارکان طبعا لصد آصد پارتیو کتی لروشگارکانی کتای نجون پارتیو کتی پیان و خلق راست خو لبغا و متصور بگرید کز منتی ما نه من کادر کان خوشان دنیا نادنه لو اترسد بلام ام ان شاء الله دیکن وازج نه هتا او توتین دکن هر سر کوتوبن قربان رس سپاس بو یکتا سبینر مامون کاتی خوش